بسم الله الرحمن الرحيم إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي ئازیزان و خۆشەویستان برایان و خوشکان منداڵە چاوگەشەکان، باوکان و دایکان، بینەران و بیسەران لە هەر شوێنەکەن السلام علیکم و رحمة اللە و بەرەکاته. خۆشحاڵین لە زنجیرەیەکی زۆر تایبەتە هاتینەوە خزمەتتان کە ئەم بابەتە هەستەکەین بابەتێکی ئەم ڕۆژگارەیە و بابەتێکی هەنووکەییە. ئەم بابەتە ئەو بابەتەیە کە شەرق و غەرب بەدەستەوە گیری خواردووە و چارەسەرێکی بنەبڕی بۆ نادۆزرێتەوە. ئەم بابەتە ئەو بابەتەیە لە مناڵێکەوە هەتاوەکو پیرێک پێویستی پێیەتی. ئەم بابەتە ئەوەیە کە سەری دایکان و باوکانی قاڵ کردووە. ئەم بابەتە ئەو بابەتەیە کە بەردەوام مەنهەج و پرۆگرامی بۆ ئەگۆڕێ بەڵام هیچی بە دەرد ناخوا. ئەم بابەتە ئەو بابەتەیە کە پێغەمبەرانی بۆ هاتووە. ئەم بابەتە ئەو بابەتەیە کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم جیلێکی لەسەر پەروەردە کردووە. ئەم بابەتە ئەو بابەتەیە کە ئەگەر پێشتر ئینسان کێشەیەکی هەبووبێ لەگەڵیا لەم عەسرەیا بەڕاستی سەدەها کێشە و مەشاکیل ڕووی تێئەکا. ئەم بابەتە ئەو بابەتەیە کە ئەوەی کە نوێژیش ناکا زیاتر پێویستی پێیەتی لەوەی کە نوێژخوێنە و هاتووی مزگەوتەکە. ئەم بابەتە ئەو بابەتەیە کە نەخوێنەوارێک و مامۆستایەکی ئاینی وەکو یەک ڕوویانەگرێتەوە و لەوانەشە هەردووکیان دەسەوسان بن لە ئاستی چارەسەریانا. خۆشەویستانم ئەم بابەتە بریتییە لە. لەوانەیە گەورەی بابەتەکە وامان لێ بکا کە هەریەکەمان دڵمان بۆ ئەوە بچێ بڵێین ئۆخەی و ئەخیرەن دوای تەکلیفێک و دوای تاوتوێیەکی زۆر هاتینە سەر ئەوەی کە ئەمجارە بە وردی، بە شێوەیەکی مەنهەجی، بە شێوەیەکی update و تازەگەری باسێکی پەروەردەی مناڵ کەین. اللە اکبر لەم بابەتە. اللە اکبر هەر کەسێک لەمە بێبەش بێ بەڕاستی هەستەکەین لە خێری دنیا و قیامەتیش بێبەش بووە. چونکە بەداخەوە خۆشەویستەکانم ئەمڕۆ ئێمە منداڵەکانمان پێناگەیەنین. ئێمە ئەمڕۆ منداڵەکانمان تەنها بەخێوەکەین. تەنها خواردنیانەینێ، تەنها چاودێریانەکەین، بەڵام ئەوەی کە پێیە وترێ فێرکردن و گەورەکردن و گەشەکردن لە ڕووی جەستەییەوە نا، لە ڕووی عەقڵییەوە، لە ڕووی نەفسییەوە، لە ڕووی شەخسییەتەوە، لە ڕووی ئیمانەوە، لە ڕووی عەقیدەوە، لە ڕووی ئەدەب و ئاخلاقەوە، لە ڕووی کۆمەڵایەتییەوە، بەداخەوە هەموومان منداڵەکانمان هەتیو کەوتووە. منداڵەکانی ئەمڕۆ بێنازن، نەک بەوەی کە باوک و دایکیان نییە، بەوەی کە مناڵ لە دۆڵێکە و باوک و دایک لە دۆڵێک، بەوەی کە پەروەردە لە دۆڵێکە و فێرکردن لە دۆڵێکی تر، بەوەی کە منداڵەکانمان زۆر دوور کەوتوونەتەوە. ئەگەر واش بڕوات منداڵەکانمان ئەدەینە دەستی شاشەکان بۆمان پەروەردە بکەن، بەڕاستی لە دەست خۆمان دەرەچن. بۆیە هەتاوەکو ئەم مناڵانە نەمامێکن بە دەستمانەوە، هەتاوەکو ئەتوانین چارەسەریان بکەین، با ئیشەکە لە دەستی خۆمانەیە و گرێی دەسە نەیخەینە دان. با شتێکی جوان بچێنین کە دوایی لەو سەرەوە دڵمان خۆش بێ کە بیدورینەوە. ئازیزەکەم، ئێمە خۆمان لەوانەیە دڵمان خۆش بێ بڵێین باوک و دایکمان ئێمەی هێناوەتە دنیا و هیچ زەرەریشمان نەکردووە الحمدللە وا هەین و ئەژین و مناڵمان پێگەیان و خانوومان و ماڵمان پێکەوە ناوە و دروستمان کردووە. ئەمە بەس نییە، نەخێر ئەمە بەس نییە. ئێمە خۆمان فاقد شیئین، ئێمە خۆمان وەکو پێویست ئەو پەروەردە سەحیحە تەندروستە نەکراوین، ئەگەر کرابێتیشین بۆ ڕۆژگاری خۆی بە کەڵکی ئەمڕۆ نایەت. ئەمڕۆ تۆ بچۆ نەک منداڵێک نەک ماڵێک نەک ئوممەتێک پێشڕەوی بکا بتەوێ تەنها سوکانی سەیارەیەکە بەدەسەوە بێ مەفروزە کۆمەڵێک دەرسی نەزەری و عەمەلی بخوێنیت مەفروزە فێری شۆفێری و لێخوڕین بیت هەتاوەکو بتوانی لەسەر جادەکانا گوزەر کەیت نەک ئەوە تخوا بڕۆ دوو پەلەوەرم بۆ بێنە لە ماڵەکەی خۆتا ڕایگرە بزانە ئەبێ سەیری چەند ڤیدۆ بکەیت بزانە ئەبێ سەیری چەند شت کەی بۆ ئەوەی کە گوێ لە چەند کەس بگری بۆی کە بزانی ئەم پەلەوەرە چۆن پەروەردە ئەبێ چۆن گەورە ئەبێ چۆن بەخێوەکرێ چۆن بەچکە ئەکا چۆن خزمەتەکرێ چۆن گەورە ئەبێ و گەشە ئەکا. ئێمە لە گەشەی مناڵا تەنها لەوە تێگەیشتوون دەستی مناڵەکەمان بگرین و بڵێین دکتۆر گیان ئەها گرێی لیمفاوی هەیە، دکتۆر گیان ئەها باڵاکەی چۆنە، دکتۆر گیان ئەها خواردنەکەی. قەت فێری ئەوە نەبووین بڵێین دکتۆر گیان، مامۆستا گیان منداڵەکانمان خەریکە لە دەست دەرەچن. ئەگەر ئەمە ڕاست بێت بۆ پەلەوەرێک و بۆ دارێک و بۆ درەختێک، ئەمە چەند قات ڕاستە بۆ ئەوەی کە ئێمە بتوانین منداڵ جارێکی تر پەروەردە بکەین نەک بینا نەک کۆنکرێت و چیمەنتۆ. ئێمە ماڵەکانمان، ڤێلاکانمان، شوقەکانمان، باخەکانمان هەمووی ڕەق و تەق دروستمان کردوون بە حساب بۆ خزمەتی خۆمان و ماڵ و مناڵمان، بەڵام بەداخەوە نە خۆمان نە منداڵەکانیشمان ئیسفادەمان لێ نەکردووە. خۆزگەم بەو کاتەی کە ماڵەکان قوڕێ بوو، هەموومان لە یەک ژوورا ژیاین، هەمووشمان لە ژوورێکا ئەخەوتین و تەنها خۆمان تیا ناشت. هەموو ماڵ لە شوێنێکا لە دەوری سفرەیەک و لە دەوری دایک و باوک و ئاگردانێ جەم بوون. بەڵام ئەو ڕۆژگارە گوزەشت. لەبەرئەوە ئەمڕۆ پێویستمان پێیەتی جارێکی تر نەفسیەتەکان بنیات بنێینەوە، جارێکی تر منداڵەکانمان دروست کەینەوە. بەڵێ خوێندن منداڵەکانمان فێرەکا، بەشی ئەوە فێرێکا کە بەرچاوی خۆی ببینێ، بەڵام بۆچی تەنها بۆ دنیا، یعلمون ظاهرا من الحیاة الدنیا وهم عن الآخرة هم غافلون. لەوە زیاتر ناگوزەرێ منداڵێک ئەکرێ مامۆستای بۆ بگری، ئەکرێ بینێریتم قوتابخانەیەکی نمونەیی، ئەکرێ پارەیەکی زۆری تیا سەرف کەی، ئەکرێ تەکسیەکی خاسی بۆ بگری کە هاتوچۆی پێ بکا، ئەکرێ خواردن و جل و بەرگ و جانتا و کتێب و هیچ شتێکی کەم نەبێ، بەڵام بەداخەوە ئا لێرەوە بەتاڵە هەتاوەکو خوارەوە. منداڵێک کە دڵە پێی خۆش نییە بتوانێ بەیانی شوێنی خۆتی پێ بگریتەوە. منداڵێک بەو لاوازییە کە ئەمڕۆ پەروەردە ئەبێ هەر لاوازە و ئەبێ تا ڕۆژی قیامەت دەستی پێوەی بێ. کە ئەشمریت بە حەسرەتی ئەوە ئەمریت. بۆیە بەڕێزەکانم ئەم بابەتە بابەتێکی زۆر گرنگە. بۆیە هیوادارم ئیشاڵا ئێمە بتوانین لەم شوێنەیا حەقی ئەوە بەین کە کۆمەڵێک منداڵ، کۆمەڵێ خاوەن کەسایەتی، کۆمەڵێ نەفسیەتی بەرز، کۆمەڵە خەڵکی ئیداری، کۆمەڵێک پیاو، کۆمەڵێک ژن، کۆمەڵێ خێزان دروستکەین. هەموومان ئەمڕۆ بە خۆشمانەوە، بە دکتۆرەکانی دەروونیشەوە، بەوانەی کە لە بواری کۆمەڵایەتی شاکۆڵنەوە، لەم بابەتەیا 101 کێشەمان هەیە. با بێین لەم زنجیرەیا بتوانین چارەسەری کەین. عومەری کوڕی خەتاب رضی اللە عنه جارێکیان لە مەجلیسێکا بوو، مەجلیسی سەحابە، مەجلیسی تابعین، فەرمووی تەمەنەو، ئادەی هەر یەکەو تەمەنای شتێ بکا. دانەیەکیان فەرمووی من حەزەکەم پڕ بەم ژوورە درهەمم هەبێ لە پێناوی خوای گەورەیا بیبەخشم لە پێناوی جیهاد لە پێناوی پەروەردگارا. دانەکەی تریان فەرمی من حەزەکەم پڕ بەم ماڵە پڕ بەم ژوورە ئاڵتونم هەبێ لە پێناوی خوای گەورەیا بیبەخشم. سەیر نیەتەکان چەند خاوێنن. سێیەمیان فەرمی من پڕ بەم ماڵە حەزەکەم گەوهەرم هەبێ. ئەها لە درهەمەوە بوو بە ئاڵتون و بوو بە گەوهەر. ئەمیش فەرمی لە پێناوی جیهاد و لە پێناوی خوای گەورەیا بیبەخشم. فەرمی تەمەنەو، ئادەی ئارەزووی ترتانم پێ بڵێن. وتیان عومەر ئێمە شتەکانی خۆمان وت تۆ شتی خۆ بفەرموو. وتی من تەمەناکەم پڕ بەم ماڵە پڕ بەم ماڵە ئەبو عوبەیدەی جەڕاح و معادی کوڕی جەبەل و حوزەیفەی کوڕی یەمان و سالمم هەبێ لە پێناوی تاعەتی خوای گەورەیا بەکاریان بێنم. ئینجا فەرمی بچن ئەم پارەیە بەرن. لە حوزەیفەوە دەستیان پێکرد پارەیەکیان بۆ نارد. وتی پارەکەی چی لێکرد؟ وتی شەو نەخەو هەتاوەکو هەمی بەخشیەوە. پارەکەی نارد هەتاوەکو بۆ ئەبو عوبەیدەی جەڕاح. وتیان قوربان وەڵڵاهی هیچی بۆ خۆی گل نەیایەوە. لە کاتێکا ئەمیری هەموو شام بوو. فەرمی ئێستا بینیتان. ئێستا بینیتان بۆچی حەزەکەم ئەم پیاوانەم هەبێ. واتە پیاو بە پارە بنیاد نانرێ، بەڵام پیاوە توانێ پارە کۆکاتەوە و ئاراستی پارەش کا. ئێمە ئەگەر وا هەڵەت تێگەیشتوین کە منداڵەکانمان بە پارە پێ ئەگەن، بە پارە پێ ناگەن، بە پارە تێئەگەن، پارە هیچ ناخاتە مێشکیانەوە، بەڵکو ئەبێ منداڵەکانمان لەسەر نەفسیەتێکی سەوی، کەسایەتیەکی بەرز، بە جوانی و بە قەناعەت و بە حەیاوە پەروەردەکەین بۆ ئەوەی کە ئەوەمان دەستکەوێت کە هەوڵی بۆ دەین، چونکە ئێمە لەگەڵ منداڵەکانمانا زۆر ماندووە بین، زۆر عەزێتەکێشین، بەڵام ئایا ئەوەمان دەستەکەوێت کە ویستوومانە بەقەدەر ئەوەی کە مەسرەفمان کردووە بۆمان ئەگەڕێتەوە؟ ئەها پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرمێ، اذا مات ابن آدم انقطع عمله الا من ثلاث، ئەگەر ئینسان مرد، ئادەمیزاد مرد، کردەوەکانی ئەپێچرێتەوە ئاوا چی؟ ئیلا سێ شت نەبێ، صدقە جاریە، سەدقەی جاریە هەرچییە بکەیت ساڵێ دوان سیان چوار دە کۆتایی پێ دێ. او علم ينتفع به، یاخود عیلمێک کە خەڵک بەردەوام ئیسفادەی لێ بکا. سەدەقەی جاریە ئەگەر وەقف نەبێت کۆتایی پێ دێ. علم ينتفع به بۆ ئەو سەردەمەی خۆی و دوای خۆی لەوانەیە باش بێ. بەڵام او ولد صالح يدعو له منداڵێکی چاک کە دوای خۆی دوعای خێر بۆ باوکی بکا. ئەمە ئەوەیە بەو مناڵەوە ناوەستێ، مناڵی مناڵ و نەوەی نەوەکەت و هەتاوەکو پشتی تۆ تا ڕۆژی قیامەت چاکەکانە بەردەوامە بێ. بۆیە ناکرێ لەم خێرە بێ بەش بین. بۆیە خۆشەویستەکانم هیوادارم ئیشاڵا بتوانین لە زنجیرەیەکا لە خزمەتتانا ئەوەی کە پێویستەکات لە هەموو ڕووەکانەوە باسی ئەوە بکەین مناڵ چۆن ئەکرێ پەروەردە بکرێ؟ مناڵ هەروا بیخەینەوە و بیخەینە گەڕەک و بازاڕ و مەکتەب و بیخەینە کۆمەڵگاوە بڵێین تەواو ئەونە مناڵم هەیە، نەخێر پێویستەکات ئەو مناڵە کە هەیە بەرنامە و پەیڕەو و پرۆگرامە بۆی هەبێ، ستراتیجیەتە بۆی هەبێ، چونکە ئەمە سەرمایەی تۆیە دواتریش سەرمایەکەت بە میرات هەمووی ئەبا. بۆیە لە زنجیرەیەکا لە خزمەتتانا ئەبین لە وانەکانی داهاتووا لە خزمەتتانا ان شاء اللە لەگەڵمان بن. سلام علیکم ورحمە اللە وبرکاته.